کە سەیری دنیام کرد جوانی زۆرم بینی لە هەموو شتێکا جوانی ئەستێرەکان جوانی مرۆڤەکان جوانی درەختەکان جوانی گوڵەکان جوانی ئاژەڵەکان جوانی دەریاکان جوانی کێوەکان جوانی هەموو ئەم جوانیانە بە کاتی دروستکران لە پێناوی مرۆڤ بۆ ئیمتحانی مرۆڤ ئەبێ لەم جوانانەی ئێرەوە سەیری جوانی ئەولا بکەین ئەبێ بەهەشتێک کە خوا دروستی کردوە بۆ هەتا هەتایی و بۆ پاداشت ئەبێ چۆنی دروست کردبێ ئەبێ جەماڵی ئەوێ چەند بێت ئەبێ جوانی ئەوێ چۆن بێت لێرە بە دیار گوڵێکەوە دائەنیشم و هەستم ڕاکێشێ بۆ جوانیەکەی ئەبێ گوڵی بەهەشت چۆن هەستم ڕاکێشێ بەرەو جوانیەکەی هەرێکێک لە ئێمە لە جوانی ئێرەوە ئەبێ سەیری جوانی ئەوێ بکە لە جوانی ئەوێوە سەیری جوانی خوا بکە کە جوانی جوانان.